ابن القیم ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ سالیکانی ڕێگەی تەسەوف تخلل الفترات للسالکین. سالکین کەلیمەیەکی تەسەوفیە، بەو کەسانە ئەوترێ کە کاروانی خواناسیان گرتووە و بەرەو سەرەوە ئەڕۆن و ئیرتقا ئەکەن. ئەفەرمێ هەندێ جار خەلەل دروست ئەبێ، فترە دروست ئەبێ، تەمەڵی دروست ئەبێ بۆ کەسێکی سالک. أمر لا بد منه إلا ئەم حاڵەتەی بۆ دروست ئەبێ. فمن كانت فترته إلى مراقبة وتسديد ولم تخرجه من فرض ولم تدخله في محرم رجي له أن يعود خيرا مما كان. ئەفەرمێ ئەگەر هاتوو ئەم تەمەڵیە تۆی نەخستە ناو گوناهەوە و توند دەستی گرتبوو فەرزەکانەوە، زۆر ڕەجا وایە خوا بتگێڕێتەوە جارێکی تر بەهێزەوە بێیتەوە ناو کاروانی خواناسی. ئەمە مژدەیەکی زۆر گەورەیە لە ئیبن القەیمەوە. ئەگەر فەتەراتت توش بوو، تووشی نەخۆشی تەمەڵی بووی لە عەبدایەتەکانە، توند دەست بگرە بە فەرزەکانەوە، دڵنیابە ئەو هێزەی جارانت بۆ ئەگەڕێتەوە. جاری وایە گەنجێک ئەڵێ مامۆستا ڕۆژانە چوار جوزء قورئانم ئەخوێن، ئێستا یەک لاپەڕەم پێ ناخوێنرێ. ئەو تووشی نەخۆشی فەترە بووی، تەمەڵ بووی. تەحەمولت هەبێ لەگەڵیا و توند دەست بگرە بە فەرزەکانەوە، جارێکی تر بەهێزەوە ئەگەڕێتەوە ناو تاعەت و خواناسی. گەنجێکی تر ئەڵێ هەموو دووشەم و پێنجشەمێ بە ڕۆژوو بووم، ئێستا بە چ حاڵێ فەرزەکەم پێ گیرێ؟ دەست بگرە بە فەرزەکانەوە. کەسێکی تر ساحێبی شەو نوێژە شەش نوێژەکەی لە دەست ئەدا. دەست بگرە بە توندی بە عەبدایەتیەکانەوە، بە فەرزەکانەوە، هەتاوەکو دەروی خێرێ لێ ئەکرێتەوە. هەندێک لە سەلەف فەرموویانە کەی و چ حاڵەتێک ئینسان تووشی فەتەرات نابێ؟ فەرموویانە هەر کاتێک کردەوەت کرد بە مەحەبەتەوە لەگەڵ خوای خۆتا، فتور قەت ڕووت تێ ناکا. بە غەیری مەحەبەت کردێ ئیلا فەتەراتت تووشە بێ و ئیلا تووشی تەممەڵی ئەبی. بۆیە لە سەرەتای پەروەردەی هەر کەسێکا لە ناو ئایینا ئەگەر پەروەردە بە ڕۆحی کرا، ڕۆحی ئالوودە کرا بە خودا جل جلالە، مەحەبەت لە دڵیا چێنرا، زۆر زەحمەتە تووشی فەتەرات ببێ و تووشی تەممەڵی و کسول ببێ. بەڵام ئەگەر کۆمەڵێ شتی زاهیری دەستی پێوە گرت، دوایی وردە وردە تووشی فەتەرات ئەبێ. ئەمڕۆش یەکێ لە کێشەکانی سەحوەی ئیسلامی بە گشتی لە جیهان و لە کوردستانیشا بە تایبەتی ئەوەیە گەنج پەروەردەی ڕۆحی دەست پێ ناکا، پەروەردەی عیلمی دەست پێ ئەکا. هەمیشە لە پەروەردەی عیلمیشا لە دوایەوە فەتەراتی زۆر بە قووەت و تەممەڵی زۆر بە قووەت ڕوو ئەکاتە ئەو کەسەی کە سالیکە و ئەیەوێ ئەم کاروانە خواناسیە بگرێ. بۆیە عیلاجی ئەم کارە بریتیە لەوەی توند دەست بە فەرزەکانەوە بگری، فەرزەکان لە دەستت دەرنەچن، نەبادا شەیتان زۆرت بۆ بێنێ و وردە وردە لە کاروانەکە بە تەواوی دواکەوی. ئەگەر ئیلتیزامت بە فەرزەکانەوە کرد، لە گوناهەکان خۆتت گرتەوە لە کاتی تەممەڵیتا، دڵنیابە بە نەشاتێکی زۆر گەورەوە ئەگەڕێیتەوە. ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ هەرچۆن کەسی موسافیر لە سەفەرەکەیا ماندوو ئەبێ، کە لا ئەدا ئیسراحەتێک ئەکات و بەهێزەوە ئەکەوێتەوە سەر سەفەر، لە جارانی باشتر ئەکەوێتەوە سەر سەفەر، ئەفەرمێ بە هەمان چەشن کاروانی خواناسی ئاوهایە، ئەگەر لا بدەیت و تەممەڵ ببیت و پێویستت بە کات و ئیسراحەت هەبێ، تەحەمول کە لەگەڵ نەفستا و دەست گرە بە فەرزەکانەوە، ئیلا جارێکی تر هەڵئەسیتەوە بە هێز و بە تواناوە لە خزمەتکاری ئەم دەعوە و بانگەواز و خواناسی و دینداریە ئەبی.